سلاوتان لی بێت هاوڕێیانم ئەم کاتتان باش بۆ ئەمڕۆ مەرەبای توێکلی شووتیتان بۆ ئامادەکەم زۆر دمێک بوو هاوڕێیان داوان ئەکرد بە نامە ئەبوایە وەڵامیان بەمەوە ئێستا ئەمە توێکلی شووتیەکەیە بە سەوزی هەوڵ دەین ئەم سووریە لێ بکەینەوە من بەیەک دەست تەسویرەکەم لەبەر ئەوە پیشانتانی نادەم ئەمەی لێ ئەکەینەوە ئەم سووریە گەمەکەیەک دواتریش ئەو سەوزەی لێ ئەکەینەوە واتە ئەو پەلکەرەقەی ئەو تا پەلکە سەوزەکەیمان لێ کردەوە سوورەکەی ناویشیمان لێ کردەوە ئەمەمان هێشتەوە ئەمەی ئەکەین بە مەرەبا بە دڵی خۆتان ئەتوانن بیجنە ئیتر گەورە بێ بچووک بێت ئێمە توێکلی شووتیەکە ئەکەینە مەنجەڵێکەوە واتە دوو خولەک ئەیکوڵێنین و ئەیپاڵێوین ئاوەکەی ئەڕژێنین لەبەر ئەوەی بۆنی ئەم تۆزێ ئەم سووریانەی تۆزێ ناخۆشە ئەم بەشەی کە تۆزە سووریە پێوی ماوەتەوە هینی ئەمانەوێ ئاوێکی لێبڕژێنین سێ پەرداخ ئاوم کردوتە مەنجەڵێکەوە توێکلی شووتیەکەش یەک کیلۆیە واتە کێشامە بۆ وەرکراوی یەک کیلۆیە ئاوەکەش بۆ کوڵانەکە کە لێ بڕژین بە پەرداخە سێ پەرداخە هەرچەندە بێ ئاوەکە کێشەی نابێت هاتە کۆڵ تەقریبەن خولەکێ دوو خولەک بکوڵێت بەس بڵێین ئاوەکە باش باش گەرم بە بێشووتیەکە گەرم بکات واتە ئێمە ئەمە ئەپاڵێوین دواتر لە مەنجەڵێکی ترا شەکرم داناوە بە پەرداخە سێ پەرداخ و نیو شەکر لەبەرەوەی شەکرەکە هەڵ ئەچنێت دوو پەرداخ ئاوی بۆ زیاد ئەکەم هەر بە هەمان پەرداخ و بە هەمان قیاس هەر بن پەرداخ دوو پەرداخ ئاوی بۆ زیاد ئەکەم ئاگرێ خەمە ژێری وردە وردە شەکرەکە بکوێتەوە توێکلی شووتی کە مەکەی بێت تامە ئەبێ تامێکی بۆ حازرکەین نی کۆچکی چا هێلی هاڕاو واتە هێلی بۆ درا دوو دەنگە هێل دارچینیش بە هەمان شێوە دارێکی بچووکمان داناوە لەگەڵ نی کۆچکی چا لە دارچینی بۆ درا ئەگر ماخستۆتە ژێری وردە وردە با بۆ خۆی شەکرەکە بتوێتەوە توێکلی شووتیەکەشمان کە خولەکێ بۆ دوو خولەک بێت قوڵ بات ئەو تۆز ئەو ڕەقێشی نەمێنێت ئێمە ئەیپاڵێوین بۆنێکی هەیە بۆن دەقێک با ئەو بۆنەی بڕوات هەیە زەردی ئەکات ئەنجا با بڵێین ئەیپاڵەوێت وەک من ئەیکا بە مەرەبا هەیە زەردی ناکە یەکسەر شووتیەکە ئەشواتەوە و من عنی شووتیەکەشم شۆردەوتەوە توێکڵە شووتیەکە ئەنجا کردمەتە ئاو زەردیەکەم بەس هەیە یەکسەرە ئەیشواتەوە و شەکرەکەی تێکەڵەکات و ئیکار بە مەرەبا ئاوی شەرعی بینیە لەم گوڵاوی لیمۆیە هەوڵە دەین قەترێکی تێ بکەیت قەترێک بێ دووان بێ فەرق ناکە هەڵی تێ ئەکەین یعنی بۆنم تامەکەی بۆ دروست ئەکەین خۆمان ئەمەش گوڵاوە یەک خوشکی زەڵاتە گوڵاوی تێ ئەکەم گوڵاوەکەش ئەم گوڵاوەیە بۆ ئەوەی بۆنیتانی خۆش بێت هەوڕێیان ئێستا توێکلی شووتیەکەمان بەستێتی ئەوتا کوڵێکی داوە جوان وا ئەکوڵێت ئێستا کاتی ئەو هاتوو توێکڵەکە بەپاڵەوین و بیکەین بە ناو شیلەکەیە واتە بیکەینە ناو شیلەکەوە توێکڵەکەمان پاڵاند ئێستا ئەیکەینە ناو شیلەکەمە ئەوتە لەست هاوڕەمێکی جوانی وەرگرتووە لەگەڵ شیلەکەیە چەندی پێویست بوو ئەیکوڵێنین تا خەست ئەبێتەوە شەکر ئاگرێکی مام ناوەندای ئەنێ ئەبێ بە کەچکێک تێک بدرێت کە چەور نەبێت ئەو مەنجەڵەی تیا ئەکوڵێنی نابێت چەور بێت بە هیچ شێوەیەک نابێت چەور بن زۆر کەس گلەی ئەوە ئەکا ئەڵێ مەرەبا هەر شەکرە و ژەهرە و بۆ دای ئەبەزێنی و دروستی مەکە و من پێیجی من ئاما بۆ یەک کەس نییە یعنی بۆ ئەوانەیە کە پێویستیان پێیەتی ناچارم یعنی پێویستە لەسەر من فێرکاریەکە دابنێم ئەنجا ئای تۆ دروستی ئەکەیت تۆ دروستی ناکەیت و ئازادی ئەوانەی تەمەنیان هەیە و شەکریان هەیە و حەزیان لە شەکر نییە و خراپە بۆیان خۆیان ئەتوانن دروستی نەکەن و نەیخۆن بەس مەرەبا یعنی شەکر بە شەکر ئاماداکرێ ئێستا مەرەبا هەیە بە سروچیش ئاماداکرێ وەکو دۆشاوی دوو دۆشاوی ترێ بەس تامی خۆش نابێت تەقریبەن تامی تاڵ ئەبێت هەر شەکرەکە خۆشترە من ئەوەنم لەسرە فێرکاریەکە بۆ ئێوە دابەزەنم ئێوە ئازادی دروستێکە لەویان دروستی ناکەنەوە ئەوان ئەکەوێت و سەر خۆتان
شكرك شي كم تيكي كرو اكل السايك توس ليمون دوزي معوتيكي انجا ليمون دوزي بيت يعني يكو تشك بيلا ابي ليمون فرهناكا تيب كين بو اوي مزستانا كرونكا خوي او مرباني كرو اكل وكم اكل زور نعم بودي ولام ادموا لبر اوي كشي لكي كما باشي لكي دائما زياد بيه كبوزستان هولي ادرين تسل او شتاب كبه واتا هنجير بيه توكلي شوتي بيه هرمي بيه شي لك السريب كبد دواتر كتو داري كردو باش او جماليت خوار بيتشوري نوا شي لك اللي كرو انجالي خو استعمل يكوش الآوي الليمون حمص بكار ايانم يعني يكوش كي زلاطش برمية كم ترى او انا بكار ايانم انا تريد واتا كوش كتاوكا اتوانم ايوا ليمون دوزي بكار بينن يعني دمي كوتكي شاي بكن بچوار بشوا يك بشي ليمون دوزي تيب كنو بكاري بهن هوران بو اوي مرباكا مارواني كي جواني هبت توزيق لزعفران يزر بكاري يعني زعفران خراب نيا من اماك دمي كوتكي شاي بكن طرف كبدوا دوما لزعفران وشككا كبدو متناوية كوتشب اوا تي اكم بو اوي رمي جوان بيت خوي رنگی سپی رنگی سپیج ناشرینه یعنی شوتیه که مرباکه رنگی سپی ابید بس توزه لوز افرانه زرده تی اکی رنگی کی زور زور جوانی ابید زعفران خرابیش نیه زورش تکی باشه مرباکم وقتی هاتوا دمک اقلب کاتم برانه گرتو من قد کات بو مربا رانه اگرم بس زور بطن پرسیاره کن الان چنی پیوسته بس من بو انا هم کاتم رانه گرتو قاتم مخستو تنا فریزره و ای بوی چاپک زور زور سر ببید دو کنج مره بیتیم کردوه تو زگلم اوی مره بایا هل اگرین ای که نسری با کشکی خطی کتی اکی بزانی زو اچه تو بلا یک بینی خطکا و تا زو بیگ اگاتوا مادم زو بیگ اگاتوا او کاتی نهاتو هشتا شلا ای که نو نو منجلکو کمکی کتر لی آوستی. اوتا کمکی شلو باش شوی اتوانی باش شوی اتوانی. اوایلی بکی بزنی خز بوده یا خز نبوده باز اما هر کمکی شلی پیوزیاره. بزنی اوی که بزنی برای بکت کلاوا یا نکلاوا خز بوده. اوتا کافی کرد و تقریبا مبشکری کلاوا. استا تقریبا خلقه دو خلقه تری پیوسته. رنگی زور زور جوانی شیه. کمک کیکتر شیل اکنون سر قابکه. لی اکنون با تو ز خوی بگریت با تو ز سر دو بی. یعنی لسر بنی قابکه که سر ده. با تو ز سر دو بید. با تر خطی کتی اکنون با تر ارزانی که هر آوار سری که ارزانی که خلاوی هم. استاب پنجا یک خطیتی اکم دستیج اگرید او تا اها ناچی تو بلا یک خطا که درنگ بیگ اگاتوا درنگ بیگ اگاتوا او تا اسا کاتیتی تواوا اگریشم لیکو جانوا رمکی زور زور جوانی بیلی اگر این تاساب ابتو خطا ایکی نشوشوا بز ابشوشکا اتاقیم کرابه و شکرابه تو شرابه تو شکرابه تو چوری پیونه بیت لدوای 25 خلق لسال بنوی مرباکم اولی درد شوی یعنی زور زور جوانا ایوا اگر نتان ویست شیلی زور بید هر ابی اوان شکریت یکن بو اوی کارو نکات بوزستان دواتر اتوان بیچارن نو بیکن بشتکا و که سوزگیگ بید سوزگی که استیل او شیلی در کنو فریدنو دواتر مرباکی بخون اگر شیلکی کم بی کارو اکات شتکی زور زور جوانا اتوانی اواسری قپات که ام قپانا من امانه مزوره لمالو امانه سری پیاکی سری خپاته که هوا نادات اوش قابقی که خطه کمانتی کرده بو هاتا استا خطه که یک ترینه گرتو توا یعنی بو شیوش اتوان تاقیب کنو مربا کاتی بارا نگرین او تانی اعتیادیه شیلکی زور اعتیادیه بلین خست نیا شیلی جنیا بس کتو خطه که تی اگر قابقی سر بی یک ترینه گرتو با آسانی
قر خطا كي زونا تشيتو بو يكتري يتر او اي بينيو كاتي هاتو اسا او منهج اي بيكينا بي هوا دارم سوتان لي ور قرت بيد لي يوتيوب لاكي اخبارنا كان مكان سبسكرايب يوتيوب مكان شيري مكان كاتك خوش بو همو لايكتان خواتان لقاو.